فانجرانجين مامتا خيان شيرين برزان مصطفى دي شانازي تكليفة قشيك المزففة برسيدي بودولفة عزيزي عين ودفة ماموسا وسازا برزان مصطفى الله ولي ماموسا هو ڕۆشتی بێ ماڵاوایی جێدێشتم لە خۆبایی ڕۆشتی بێ ماڵاوایی جێدێشتم لە خۆبایی ماڵی دنیای زنیا پەشیمانەمی دوایی بۆچی ئەندە بێوەفای ژێم دێڵی بە تەنیایی بۆچی ئەندە بێوەفای ژێم دێڵی لە خۆڕایی پێشێ بەگاگە شەموز نادر سڵاوی لێ ئەرەوەی چەند جوانت چاوی کاڵی پەنجەی درێژی شمشاڵی چەند جوانت چاوی کاڵی پەنجەی درێژی شمشاڵی توانی وەک تۆم نەدیوە مەمەی خرپر دەقاڵی بۆ بەرزان مستەفایەت تاماوی قەت نەناڵی ماڵی مامەش شەوزا و بەندەی دەکەم حاڵی هەزار سڵاوی لێبی خۆی و ماڵ و مناڵی هەزار سڵاوی لێبێت تاماوی قەت نەناڵی ئەگیان بۆیە منادیار سڵاو لێ ئەرەوەی لە عالەمدا بڵاوە ئەڵێن هەیە مردنێ لە عالەمدا بڵاوە ئەڵێن هەیە مردنێ هەرکەس قیامەت یەوێ خۆشە سەبرکردنێ لە مانژی ڕەمەزانە هەیبێ ڕۆژۆکردنێ ئەبێ لەگەڵ فەقیرە هەیبێ چاکەکردنێ منیش بەرزان ڕەش پۆشم نەبێ بەدڵ بردنێ هەموو مڵکی بێرمیگام نادەم بە نوێشکردنێ هەموو مڵکی بێرمیگام نادەم بە نوێشکردنێ بۆ ڕۆشتی بەجێت هێشتم ئازی ڕۆشتی لە خۆڕا بێوەفا دەرچویشێتە بۆ ڕۆشتی دڵت گۆڕا بێوەفا دەرچویشێتە بۆ ڕۆشتی دڵت گۆڕا يا من نادي أصلاوي لبي يا من ناديار ديارة اوكي ما وصل بسراتي جيانا مخمم ميدانوا كردو ما بال بس يباز ديكي جوانوا ختم ندي وخوشيات ومجيانوا أمي شهر خم دخم شو مني وخمانوا السيارة يشقنا بنبهر حواس مانوا منظور مليه الزيام قدنا كمبارانوا جنكا قدنا وساوم وبشو حسانوا أمي شهر كاردكم هاوين بزستانوا أمو كاريكم كردوا شوانش بجيوانوا جومة كاريميوا قال بكور خانوا هر سالان وستاكارم روشان بمالانوا الروجي لما عليكم بخزمو بيقانوا يستاج بيش نقيشتم كولم هر بشتانوا يستش خانو يكمنيا بملكو سامانوا يستش خانو يكمنيا بملكو سامانوا بايا دار بيشتمي جان اوام چون جرانوا بايا هميش تشكرم بكاري يزانوا دماليش لين بيزارن من قلب خيزانوا درباري همو خمي شيق هاتشيانوا دلي زورم خوشمي بادلو بجانوا او دردو خماني خوم هموي بو جيرانوا بيمد من شنم هيا بسي من تالانوا بدردي يقدر ناخوين ديار الله العانوا برو لبي الخوم برو ببيدل يشانوا وخذ بالبخد كي بمني مال ويرانوا بۆ شەموس نادرا بادڵ و بەجیانەوە بەقەدام شەو میوانم بە چەند بەندێ جوانەوە بەقەدام شەو میوانم بە چەند بەندێ جوانەوە ئەگیان
بەس مامۆستا بڕۆ ئەقتدانێکی تەڵایە نەمزانی بێوەفایە ئێوانەی ئەو خاڵەتم لە سەدم لەوەیدایە جوانی منە دیوە وەک تۆ هەتا دنیا دنیاە بۆ مامۆستا بەرزان بە دوور بێ لە بەڵایە ئەم منە و قسە دەکەم هەمووتان بڵێن وایە وانەکە بەرزان بمرێ یا ڕەبی یا ئەڵڵایە ئەبوایە پەیکەری تۆ لە بێرنی گام ئەبوایە پەیکەری تۆ لە ناو سەرتەرابایە چی بکەم بۆ دەڵاڵێکی بینێرم بۆ ماڵێکی یاریەکە و لە ڕیاڵێکی لای داوە دەستماڵێکی شیرین وەکو کاڵەکی جوانی ماگیوە وەک تۆ جوانیم نەدیوە وەک تۆ شیرینی دەڵی کاڵەکی تۆ گۆمێکم بۆ دانێ پیاو نەبم نەسمە بنچی بەڵام بەو شەردایکەم دەستێ بدەم لە مەمچی زەنجی بۆ کردم وتی هێمن لە چ شارێکی وتی لە بێرمیگامم دیارە لەم نۆ نزیشی کە کردیەوە کامێرە بینیم لایەکی مەمچی ئایەدار بێ هێمن نەو بینم بەخەم ناچی بۆ شەویستی لای بەرزان دایمە تۆ بۆ من کاچی هەرسا سڵاول لێ بێ نەو بینم بەخەم ناچی ئەی بڕۆ مەسەوە عيدك ما لباب مكاني أي ما لبابك مكاني أنا برجي اليوم نباني نمدي وجواني والدوشاق وليس الإيماني وشموس نادرة أم شوبو من ميواني أمسي وفخر بيت برايشاني بجاني ويرش كراخي بشتو بناي برزاني وما موصى برزان أستاذ يجي نيزاني براسي بليمتي وبراسي ليدزاني ويا من ناديارا باقي من الله نزاني بياني قلينا كان الغناري من هاني اي الشيطان بتشاوي مازين اتاك ينزلوا بابي شيطان بتشاوي مازين اتاك ينزلوا بابي وشكرت الثاري شيطان جان شوربي نبي وفادر بشي بروية من البير نبي وزمان ملادايا اتاك يجيان وابي بيم وشكرت الثاري دخوالات وسربي اگر مردم با مامۆستا بەرزان لەنزیک قەبرم بێ بۆ ئەوەی لە خوارەوە ئیشمان هەر کۆنتاک بێ بۆ پایەدار بێ سێوەی ژیان خەتای کاقەراخی بێ سەجار پێوتی خەراخی با لەوەی یاوانە بێ پایەدار بێ و نەناڵێ قەت نانی کەمینە بێ بۆ شەموس نادرا ئەو بەندەم عایدی تۆ بێ ئەم ساڵ وعدێکی داوە ئەبێ خێزانی هەبێ ئەبێ ماڵ و مناڵی خۆی لە ماڵی خۆیدا بێ ئەی شازی حەفلەت بۆ دەکەم لە دنیا وێنەی نەبێ لەگەڵ مامۆستا بەرزان قەت نانی کەمی نەبێ شازی حەفلەت بۆ دەکەم لە دنیا وێنەی نەبێ چاوی من کاک شەمووسا قەت نانی کەمی نەبێ مامەستێوە هاتووە هەرتا دڵێم بەخێر بێ بیستومەکە نەخۆشە دوور لە دەرد و بەڵا بێ لەم کاتۆ دوعا دەکەم خوایە دوور لە پەتا بێ بژیارش خەراخی مەردی وا پەیدا نابێ پێم خۆشە تا مردنە و پیاوە گەر برام بێ بڕوا بکە یێرش یان منەتم بە کەس نابێ هیچ کاتێ ناکەوم
منیش کاتێ ناکەوم برای باشم لە پشت بێ بۆ مامۆستا بەرزانە ئەو بەندەم ئایدی تۆ بێ بۆ بەرزان مستەفا قەدنانی کەمی نەبێ بەرزان ڕەشفۆش ناکەوێ بەرزان مستەفا برای بێ هەوری دەیڵێم لە چێە هەزار کەلیمەم پێە هەوری دەیڵێم لە چێە هەزار کەلیمەم پێە ئاڵی شەمۆز نادرا هەوری دەیڵێم لە چێە بۆ شەویستە لای بەرزان پایەدار بێ و نەناڵێ هەزار کەلیمەم پێە چونکە شەمە پێی خۆشە لێرە یادی ترێیە شەمەی گیان کەشفی مەکە بۆ نازانم لەکوێیە بۆ نازانم لەکوێیە ئەی ترێخان بۆ تۆ زنل استاذ I love you بإنجليزي وحاول بعربي دوست دارم فارسي خوش ما يبقى كردي أي خواد أزاني برزانم من مزماني أزانم أزاني كبرزانم زول زمان أنا زانم عشقي بالاينيانم أقريم شاو بقريانم أتانا كردستانم جو بقري ياري جوانم من نرولي مسعودو نرولي طالبانم نجو أقري قورانم نتلبي كروانم أموي بوخم دايدنيم شعرو كلي مكانم خوانا كابيان لكلم شار بصفا نازانم ماڵی شەموز نادر وەک ماڵی خۆ مەڕوانم ماڵی شەموز نادر وەک ماڵی خۆ مەڕوانم لەگەڵ مامە سێوەیان گوێ بگرە برای جوانم بژی هێرش قەراخی قەیڵێمە تا ئەتوانم ئەی بۆ مامۆستا بەرزانە تۆ ژەگرە برای جوانم ئەگەر تۆ پشتم بگری شار بە سەفا نازانم باکم نییە بۆ هونەر لەناو هونەرمەندانم شەربێ من بۆ تۆی دەڵێم تا بۆ تۆ نەدەتوانم عەشقی باڵاینیانم ئەگریم چاو بەگریانم تۆ لەکوێ یاری جوانم بۆچی نایەیتە ماڵم مای ماڵم دەی ماڵم وەی ماڵم دەی ماڵم هەتاکەی بۆت بڕوانم بۆ مامۆستای بەرزانە وەکو خۆم لێی دەڕوانم ئەویش ناوی بەرزانە خۆم نیش بەخوا بەرزانم ئەمێ گوڵم پێنە دڵم سەبچێ بڵ